گوناحە باڵندەیەک کە پەڕی بە پەڕ نەگەیشتبێ، لە فڕیندا نەبێت، تۆ فڕینێکی بەیتێ. من هیچێکم پێ نەوتراوە، ئەمما هەمیشە پایز لای من بەهارستانی نووسینە، پایز لای من ئەو لەحزانەیە لەگەڵ وەرینی هەر گەڵایەکە بەیتێ زمانێ دێڕێ جوانیەک لە لای ئیسماعیل دەخوڵقێ و من تەمەنا ئەکەم گەر ئەمڕۆ مەوجاوێ چەماوێک بێتە کایە مەیلی لە گەڵا بردنی شعری ئیسماعیل بێ، بۆ نا، بۆ نا. گرنگ ئەوەیە من دوورا و دوور، نزیکە و نزیک، قەدەرە و قەدەر هەمیشە قەڵەمەکەم هاوڕێ و هاوەڵی میحنەتەکانی ئەم شارە بووە. بەڵێنێ پێین هەر لە کەناڵەکەی ئێمەوە شعری تازەمان پێشکەشکەی ئەمڕۆ. بێگومان، بێگومان باشم لە یادە، گەرچی ئەوێ ڕۆژێ من ئەوەم وتووە، بەڵام ئێستەش دەیڵێم ڕۆژێک لە ڕۆژان تەمەنای ئەوە دەکەم ئەو درفەتە بخوڵقێ. زۆرێک لەم لا لەو لا داوای ئەوە دەکەن کە کاری نوێ، بەرهەمی نوێ، کۆڕی نوێ و کارگەلێکی تازە وێتە کایە. بێگومان کارگەلی تازە زۆر زۆرن، بەڵام من ناخوازم ئەو کارانە گوناحە باڵندەیەک کە پەڕی بە پەڕ نەگەیشتبێ، لە فڕیندا نەبێت، تۆ فڕینێکی بەیتێ. من تەمەنا ئەکەم لەحزەی فڕینی شعری ئیسماعیل ئاسمانێکی بەرفراوانی پێ بدرێ، بە خاتری ئەوەی باز لە قەڵەمی ئیسماعیل هەر وەک باز لە فڕین و لە فڕین و لە فڕیندا بێ.